فریاگوزاری سەرەتایی یەکێکە لەو پێویستیانەی کەوا وەرزشوانان پێویستە شارەزاییان لەبارەیەوە هەبێت، بۆ ئەوەی لە کاتی هەر پێکان و ڕووداوێک لە یاریگا بتوانن چارەسەرێکی سەرەتایی بۆ یاریزان ئەنجام بدەن. بۆ ئەم مەبەستە خولێکی سێ ڕۆژە لە نەخۆشخانەی ئاشتی لە قەزای سۆران بۆ ژمارەیەک لە تیپە میللیەکانی قەزاکە بەڕێوەچوو. لەلایەن پزیشکی پسپۆرەوە لەبارەی قوتدانی زمان و گەشکە و شکان و پێوەدانی مارود و پشک زانیاری سەرەتایی دراوەتە یاریزانان. کە لە خولەکە باس کرا زیاتر ڕەبتی بە یاریزانانەوە بوو، چونکە خولەکە تایبەت کرابوو بە یاریزانان، بریتی بوو لە زمان قوتدانەوە، بریتی بوو لە شکان، بریتی بوو لە بەربوونەوەی لە ناکاوە، بێهۆش بوونە، مەسەلەی epilepsy یان convulsion ە، شتەکی وایە، گەشکەیە، ئەو حاڵەتانەمان هەموو باس کردن و ئیزافەتەن ئەوانەی کە ڕەبتیان بە first aid وە بوو وەکو مار پێوەدان و دووپشک پێوەدان و نەک هەر بۆ ئەوەی یاریزانان بەس لە ناو یاریگا یانی بەو شتانە شاد بن بەڵکو شتی دیکەش بوو. یاریزانان ئەم جۆرە خولانە بە پێویست دەزانن و دەڵێن سوودیان لە خولەکە وەرگرتووە، لە ئێستادا لە هەر ڕووداوێک لە یاریگا خۆیان دەتوانن چارەسەری سەرەتایی بکەن. خولەکە لەلایەن ڕێکخراوی فیناڵ بۆ گەشەپێدانی وەرزشی بە هاوکاری نەخۆشخانەی ئاشتی لە قەزای سۆران ئەنجامدرا، 38 تیپی میللی قەزاکە بەشداریان تێدا کردبوو. ئێمە ئامانجمان لەو کردنەوەی ئەو خولە ئەوە بوو کە هەر تیپێکە و یاریزانێک یاخود بڵێم یەکێک لەوانەی کە سەرپەرشتیاری تیپەکە ئەکەن بەشدار بکەن لە لەو خولەدا بۆ ئەوەی فێری بەشێک لەو فریاگوزارە سەرەتایانە بن کە ڕۆژانە لە حاڵەتی بەڕێوەچوونی یاریەکان یا وەرزشەکان تووشی گرفتیان ئەبێتەوە، ئەما تا ئاگەیندرێنە نەخۆشخانەی گشتی یان شوێنێکی چارەسەری گشتی ئەمانە چارەسەرێکی سەرەتاییان بۆ بکرێت و. وەڵی فێری زۆر لە خولەکە فێری زۆر شت بین، یەکەک لەوانە زمان قودانەوە. ئێستا من خۆم ئەتوانم یان یاریزان ئەگەر خوا ئەجەلی بنێری، ئەگەر نا ئەتوانم ئێستانێکە زمانی بینمە دەرێ بە شێوازێکی کە دکتۆر باسی کرد. ئەگەرچی لە قەزای سۆران هەواداری وەرزش زۆرن و زیاتر لە 100 تیپی میللی لە شارەکە هەیە، بەڵام وەرزش لەم شارەدا لە ئاستی پێویستدا نییە، چونکە حکومەت خزمەتی بواری وەرزشی شارەکەی نەکردووە، هەر لە نەبوونی یاریگا و شوێنی هاندەران، گەورەترین گرفتی بەردەم پێشکەوتنی وەرزشە لە قەزای سۆران. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.